سلاو عزیزان، بخیر بینو با ویدیویشی نوه. در ویدیو امرامان دا کمالک پرسیاری گرینگ لزور برس ماموسا دارا احمد دکین که ماموسا انگلیزیا لعماده هلکود و هروها پیمانگای اکسفورد و هروها راهنری گشه پیدانی مرویه بعد از ببکین. بگشتی پیویست خوینکار چون مامالا لگل پولی دوانزا دب کد باو پیی که تو راهنری که گشه پیدانی و زیاتر معاملة لەگەڵ خوێنکاردا هەیە. قۆناغی دوانزا وەک هەر قۆناغێکی تری خوێندن وایە. فێرخواز نابێت جیاوازی بکات لە بینی قۆناغی دوانزا بە قۆناغێکی تر. بەڵام ئەوەی کە وای کردووە فێرخوازانی ئێمە تا ڕادەیەك قەلق بن ئەوەیە کە پۆلی دوانزا گواستنەوەی فێرخوازە لە قۆناغێك بۆ قۆناغێکی چارەنووسساز. بۆیە زیاتر لە پۆلی دوانزا یعنی ترسێکی زیاتری هەیە و قەلقێکی زیاتر هەیە. ئەوەی کە گرینگە بۆ فێرخوازێکی ئاسایی کە بێ لە پۆلی دوانزا سەرکەوتوو بێ ئەوێ پۆلی دوانزا بە پلان و بە ئامانجداری دەست پێ بکات. ئەو کاتە ئەتوانێت بە تەواوەتی ئیهتمامی خۆی بە قۆناغەکە بات و پێویست ناکە هیچ جۆرە ترس و دڵڕاوکەیەکی بۆی هەبێت. تەنها لە بینی دووکەوانە پێویستی بە پلانێکی تۆکمە هەیە بۆ ئەوەی دەست پێ بکات. ئەو شتانە چین کە خوێنکاری پۆلی دوانزا دەبێت لە پۆلی دوانزا داوازی لەبێنێت یاخود کەمی بکاتەوە و یاخود ئەوەی کە هەر نەیکات. ئەو بابەتانەی کە پێویستە و ئەو شتانەی کە پێویستە فێرخوازی قۆناغی دوانزا وازی لێبێنێ ئەو شتانەن کە پەیوەندی هەیە بە کاتکوشتنەکانەوە تایم وەسترەکان چین مەسەن سەیرکردنی تەلەڤیزۆنی زۆرە بەکارهێنانی سۆشال میدیای زۆرە زۆر بازارکردنە زۆر سەرقاڵبوونە بە ڕیازە زۆر سەرقاڵکردنە بە هەموو ئەو شتانەی کە لە دەرەوەی خوێندنە. ئێمە ناڵێین بە ئەمانە هیچی نکات، ئەڵێین ئەوێ کەمی کەیتە و نابێ سەرقاڵبی پێیانەوە لە بڕووی کاتت لێ ئەڕوا. تۆ لە بینی دوو شتایی، لە بینی ئەوەیە کە خوێندنێکی باش کەی، لە بینی ئەوەیە کە سەیری یاری بکەی، لە بینی ئەوەیە کە خوێندنێکی باش کەی، لە بینی ئەوەیە کە ڕیازەیەکی باش بۆ خۆت کەی. جمهوری هەر نادیەکی لە هەر شوێنەگیاریەکەی هەر جۆرە کارێکەکەی ئەمانە مافی خۆتە. بەڵام ئێمە پرایۆرەتیمانێ ئەولەویات لە پۆلی دوانزا بۆ پۆلی دوانزا خوێندنەکەیەتی لەبەرەوە خوێندن لە پۆلی دوانزا گرنگترە لە هەموو کایەکانی تر کە لە پێش پۆلی دوانزا کراوە. وەک ڕاهێنەرێکی گەشەپێدانی مرۆیی و مامۆستایەکی ئینگلیزی گرنگترین ئەو خاڵانە چین کە لە پۆلی دوانزادا بەڕێستان سوودتان لەبینەوە و دەتانەوێت بە خوێندکارانی بگەیەنن. فێرخوازی پۆلی دوانزا پێش هەموو شتێک پێش ئەوەی بڕواتە قۆناغی دوانزا هەر لە هاوینەکەی پۆلی دوانزا کە تەواو بۆ نەتیجەی وەرگرتووەتەوە و سەرکەوتوو بووە پێویستە بیللەوە بکاتەوە کە ئامانجێک بۆ خۆی دابنێ لە قۆناغی پۆلی دوانزا ئەوێ بچێتە چ کۆلێژێک. لێرەوە پلان بۆ ئەم کۆلێژە دائەنێت کە پلانی بۆ ئەم کۆلێژە دانا وردە وردە دەزگا بەچی دەزگا بە جێبەجێکردنی ئەم پلانە. بۆیە لە دوانزا زۆر گرینگە ئەو فێرخوازانە کە ڕۆنە پۆلی دوانزا بەبێ ئاماژ نەڕۆن کە ئامانجەکەی دانا پلانی بۆ دانێ کە پلانی بۆ دانا ڕۆژانە لەگەڵ ئەم پلانە بڕۆ ئەبدەیتی کاتەوە. هەر فێرخوازێکی بەڕێز پلانی ڕۆژانەکەی مەزبووت بوو باش بوو پلانی هەفتانەکەی باشە بێ، پلانی هەفتانەکەی باش بوو پلانی مانگانەکەی باشە بێ، پلانی مانگانەکەی باش بوو پلانی وەرزەکەی باشە بێ. هەر فێرخوازێکی بەڕێز پلانی هەردوو وەرزەکەی باش بێ بە دڵنیاییەوە ئەو کات بۆ خوێندنی کە دوا قۆناغیەتی کە تاقیکردنەوەی بە کەلۆریە زۆر بە باشی توانێت سەرکەوتن بەدەست بێنێ. بۆیە بۆ هەر فێرخوازێک کە ڕواتە پۆلی دوانزا وەکو ئەزموون ئەمەی بۆ باسەکەین باش وایە گریمانەی ئەوە دابنێت کە ئەگەر خوێندنی باش نەکات ئەکەوێت، گریمانەی ئەوە دابنێت کە ئەگەر خوێندنی باش نەکات ئیحتیمالی هەیە دەرجەی باش نەهێنێت. ئەبێت تەبیعی وەریگریت کە پۆلی دوانزا هەردووکی تایە، ئەکرێ سەرکەوتوو بی بە دەرەجێکی زۆر باش، ئەکرێ سەرنەکەوتوو بیت و ئەکرێ دەرەجەیەکی مامناوەند بێنی. بۆیە خۆت ئامادە بکە بۆ ئەو گیر و گرفت و ئەو لەمپەڕانەی کە لە پۆلی دوانزا دەڕێت. نابێ فێرخوازێکی بەڕێز کاتێک کە دەستگا بە خوێندن لە مانگی یەکەم تاقیکردنەوە ئەکا لە مادە یا دوو مادە خراپە بێ یا دەرناچێ ئیترسار بێتەوە چکە شتێکی نۆرماڵە. سەرەتایەتی بەم شێوازە خوێندنە وردە وردە لەگەڵم خوێندنەیە بڕوات بە دڵنیاییەوە ئەتوانێت لە پۆلی دوانزا دەرەجێکی باش بێنێ و ئەبێ ئامادەسازی بۆم حاڵەتە بکە هەل لە هاوینەکەەوە دەست پێ بکا بۆم کارە. پاشان لە پۆلی دوانزا وەکو پێم وتی ئەبێ سەی ڕۆژانەی هەبێ بۆی هەفتانەکەی باش بێ، هەفتانەی هەبێ بۆی مانگانەی باش بێ، مانگانەی هەبێ بۆی وەرزەکانی باش بێ. زۆر سپاس بۆ تەماشاکردنی ئەم ڤیدیۆیە. هیوادارین سوودتان لەبینی بێت و بۆ بینینی بەرهەمی جیاواز و ناوازە لەم شوێنانەی خوارەوە فۆلۆمان بکەن. تا ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.